لە بارگای سەرەکی یوفا تیر و پشکی چامپیۆنز لیگ ڕاکێشاو بایرن مونشن و ڕیال مەدرید ڕووبەڕووی یەک بوونەوە لیڤەرپول و ڕۆما ڕووبەڕووی یەکتر بوونەوە چاودێرانی بەشدار بوو بۆ چوونیان وایە یاری نێوان بایرن مونشن و ڕیال مەدرید بە یاری پێشوەختی کۆتایی چامپیۆنز لیگ دادەنرێت و پێشیان وایە هەر یەکە لەو دویانەیە ئەگەر بواتە یاری کۆتایی ئەوە نازناوەکە بەدەستێنێت داروان حاجی حامید کورسات نیوز بارگای سەرەکی یوفا لە شاری نیونی سویسرا